ام کاتتان باش هفالان من فرمانم دەگەڕێم وڵاتان بوانەی سێ لە پرۆگرامینی CSS هیوادارم ئەم وانەیەش سودێکی تایبەتی هەبێت بۆ هەموومان ئەم وانەیە تایبەتمەندە بە کۆمنتین واتە بەجێهێشتنی تێبینی لە ناو کۆدەکانماندا بەڕاستی ئەم بەشە گرنگەم بیر ناچوو بەڵام لەوانەیە لە داهاتوویشی دووردا پێشکەشم کردوایە کە زۆری نەماند ماوتایە ئەی بۆچی لە سەرەتاوەکە ئەوە نەگرنگ بوو لە بنەڕەتەکان و لە سەرەتاییەکاندا پێشکەش نەکرا هەر بۆیە خۆم ئەوم نەزانی بەڕاستی داوا لە بنوتان لێ یەکەم بەڵام هەڤاڵێکم کە تەماشای وانەی دووی کردبوو ئاگاداری کردمەوانەیە کە کۆمنت زۆر گرنگە و پێویستە کابایەخی پێبم لە سەرەتایی کارەکانمدا نەک لە ناوەڕاست و کۆتایی هەر زۆر سوپاسی بۆ بەڕێزاکەم بەڵام داوای لێبوردنیش لە ئێوە کەم کە ئەو کات بیرم چوو بەهەرحاڵ بابین لەسەر کۆمنتین چییە یان بەجێهێشتنی تێبینی لەناو کۆدەکانمانا چییە کاتێک کە هەر پرۆگرامێک هەر کەسێک کە کۆد دەنووسێتەوە بۆ دروستکردنی پرۆگرامێک ئەیەوێت ببورن ئەوێت لە چەند مانگێکی داهاتووە لە چەند ساڵێکی داهاتووە چەند سەدەیەکی ئەتوانم بڵێم داهاتوو شاعتی مالە کە وەڕێی پەرپێ ناچێ بەهەرحاڵ خەڵکانێک وەکو خۆی لە داهاتووە پرۆگرامەکەی بکەنەوانێ و بیانەوێت گۆڕانکاری و چاککاری و کەم و کوڕی چاکەن یان شتی لێ دەکەن شتی لێ زیاد بکەن بەهەرحاڵ ئەنەوێ ئەو کارانە بکەن لە ناو پرۆگرامەکەیە ئەبێ دەستکاری کۆدەکان بکەن ئەگەر برن ناو سۆرس کۆدەکانەوە دەبینن تەنها بە کار ئاسانەکانیان بەڕێی تێبینیەکانیان بەڕێی کۆمنتەکان ئاکرێت لەبەرەوە ئەو کەسانی کە لە بواری ئایتی ئیشەکەن لە بواری نووسینەوەی پرۆگرامە ئیشەکەن زۆر بایەخێکی گەورە و گرنگ ئەدەن بە کۆمنت چونکە کۆمنت یان با بڵێین تێبینی کار ئاسانی دەکا و کورتمان بۆ هەمومان بۆ ئەو کەسێک کە خۆی پرۆگرامەکەی نووسێتەوە بۆ کەسێکی کەش ئەگەر ئەو سۆرس کۆدانە بخوێنێتەوانێت لە چی کاتێک کاوەکار دێت بەڕاستی تێبینی لە گشت کاتێک کاوەکار دێت کاتێک کۆدەکانت دووبارە تەماشا ئەکەیتەوانێ و بۆ هەموو کەسێکە هەر کەسێک بە کاری نەهێنا یان کاری پێ نەکرد بەڕاستی واتای ئەوەی ئەو کەسە دەغەڵە بە کورتیەکی پەتی بڵێن یان تەمەڵە تەوەزە لە نایەوێت شتێکی باش بکات خۆی و خەڵکانی کەش سوودی لێ ببینن ولامان کاتیشە کێشە بۆ خۆی و خەڵکانی کەشەنێتەوانێ بۆ پرۆگرامێکی ئەینووسێتەوە چونکە هەر ئەبێ لە داهاتوودا بۆ چەند کێشەیەک بۆ چەند شتێک چی تۆ سەر سۆرس کۆدەکان جاکە تۆ هەروەک ئەم پرۆگرامە نابێت چەند لاین کۆدێک بنووسیتەوە جاری وایە ملیۆنها لاین کۆ دەنووسێتەوە لە لاین گروپێکەوە یان سەدان هەزار لاین کۆ دەنووسێتەوانێ جاکە تۆ کۆمنتێکت بەجێنێشت بوو بڵێ ئەم کۆدانە کاریان چیە و ئیشیان چیە لێرە خەڵکی چۆن بزانێت ئەم کۆدە بۆچی نووسراوەتەوە لەوانەیە هەزار قسەی ناخۆشیشی بۆ بنێرنەوە کاتە بەهەرحاڵ بانەچینە سەر بابەتە بابینە سەر ئەوەی کە بڵین جۆرەکانی کۆمنت چین جۆرەکانی تۆ ئەتوانی بە چەندها شێواز خۆ بینووسیتەوە و چی بڵێ بڵێیت بەڵام جۆرەکانی کۆمنت چین من بە بۆچوونی خۆم دەڵێم هەر پرۆگرامەیەکی پرۆفیشنال کەسێکی بتوانا کە کۆمنت نووسێتەوانێ ئەبێ لە سەری سەرەوەی کۆدەکانی خۆی بناسێنێت بڵێت من کێم وەکو مۆرێک بینێ بە کۆدەکەوانێ کە ئەمە خاوەنی کۆدەکەیە وەکو خاوەنددارەتی بۆ کۆدەکە ئەویش بەم شێوەیە ئەتوانێ بڵێ بۆ نمونە پرۆگرامە و داوا لێبوردنە لێگەم پرۆگرامە بۆ نمونە من ناوم فەرمانە فەرمان دەیت ئۆکەی دەرواری 24 مانگ ئەم کۆدەمان نووسیوێتەوە 24 یەکی 2011 ئۆکەی کۆمپانی من هێشتا هەر قوتابیم ئەتوانم بڵێم ستیودنت ئۆکەی ئۆکەی هێشتا هەر قوتابیم
اینجا ویژنی کود کم چیه توانم بلن ویژنی یکا دو سه چواره هر چند یکا من ویژنی چوار دانم ولی بری وانی سه الان ویژنی سه اوکی غزن یکی ام کودی کلیریان نسی منوانی برای هنده کس لانی بلی در اچید لپروگرام که نخیر لپروگرام که در نچید اگر لپیجی هستی امیل که در نچید چون که تعریف رش من کرده وانی هر بجی کردستان خویله اوکی اوکی ام اما کامنت کلی را به جای ریو کوی تو چیت ام پروگرامو نیستی تو، اوکی؟ بالام کامنت به جای هال دریل ل استی لاین کند دب و ابزاری ام لاین ایشی چیه؟ ام زور زود سوده ها بالام. اما یار متی تانی علی کد کانی خود انتیم کرد، اوکی؟ لیلی ام سین چی؟ ام کد بو برگراند دب. This کد is background color. Okay. I am code man chia. I'm code this is a text only. Okay. This is a text only, or this is a text to be shown only. To be shown only. Okay. بچی دستمان پیک کرد با توانی که چیش من کرده و علامتی گن همهی که سرسران من لگل دانه و باوشت با توانی که چیش دامه خسته اوکی اش توانین ام دو خطشی بازی اکین بایی با تحاطی ببه با کومنت که زور جوان تره برای من کارک من باشتره که بابا اوکی و ایدهی بخینوانه الان تا ایره کومنتا ایچی تا اوکی و دیا بن اره با طاعتی با کوانی کی چیجو سوالا همه کسا سرهنه رو دو سالب یعنی شانه ناقص دیکنه و بود و دو نشانه ناقصو کوانی کی چیج دای بخینه اگر داین خنوانی همو کودکان تن بوکا با کومنت و اتا هیچی کمپایل ما بید و بین سرباسی کمپایلیشن مخیرائی کمپایلر پروگرام کد کمپایلر به تاکو تو اندرت از این بکه تو لرن کمپیوتر کوانی و پروگرام کد کار کرد کد کانت کمپایلر بیت بکرد یکی کمپایلر کاته که یه تا ام استا کد که خوانه تو الی هلا و تو چیت الی من کامنتم نبروی ام لیری اپی الی من کامنتم در هر چی که تو تنیان ام دوانوانه کمپایلر که ایمالی کد یه تو ایره خوانه تو لینی داتو خوانه تو تا ایره دوباره ام خونه توا اوکی که امی خونه توا اوکی تماشا که امیشه تا ایره علی من کومنتم که واتا یه توا سری دیر دوباره دسته که تو بخونه ای کودکن حتا اگه تو و بمنشه و دوباره کودکن خونه توا بله رشاب نوسین اوکی end. استعیشونه تکوتایی و تا نشین end. اتر یار متی در معنی بیاب و ایکب زنین الام پروگرامی. آب کسکانی کی سعره؟ تو نتوانی سعر لب خوره ببیسکان. بیخر کناتی خاطر کس اکسعر لب خوره ببیسکان. اگه هر چی چونه به هر شوازه بیای لسکانی کی؟ به امیشو کسکانی سعر و این سکانی هر آمریکی که وای کلی بخورد ریت با ایبتوان ریت ترکیزی تایل سرکریت و کار بو کار کردن کارکانی خوشمان و خوکانی دوی خوشمان اصلا بکرده ده هتو در کسی دوباره چه تو نکوده کن امش بابتی امرو من بو بوانی سه لسر کومنتین و تا نوسینوی تبینه کن لپروگرامه هیوا درم همو من سودی من لیه بینی بیتو تاوانی ده هتو که لسر بگراوند پیکچه و تا چنانتی در انستال دانانی رسم لباقران لسر مال پرکن من لبشی باقران تاو که تا تاوانی چوار بخواتان سپرمو هیوادارم لکارکن سوزدین روشی که خوش.